دڵی بە خوێن و ڕوح و ژیانم پێشمەرگەی کوردستانم کوردم و کوردستانیم بەمان و بەلەمانم بۆ خاک و بۆ وڵاتم سەشی دەکەم لە شانم هەتا ئەو کاتەی دەمرم لا نادەم لە پەیمانم با هەموو دنیای نادەم باشتە نیشتیمانم پێشمەرگەی ئەم خاکەیمە تا ئەو کاتەی بتوانم لە پێنەوە زاریە خەبات و تێکۆشانم تەنیا لەبەرەوەی کوردم و کورزمانم تورک و عەرەب و فارس بووینە دوژمنی ژیانم بەختیار کام و سەژین دانیشتێشان بەشانم بەریتانیم بۆ شاد بن هەر لە یادی کەیوانم بۆ دیاکۆی مامدارای لێک دەدەم بەندەکانم شادی مەردە چاوشینە بۆ خۆی نادەن نیشانم بۆ هیدایەت زەلیە هەر ئەتۆی پشتیوانم شاوری پایەدار بن سوکەی مامە شێروانم کاک شێروان ئاوای دەوێ بە شەرەف و ویزدانم کاک شێروانم خۆش دەوێ بە دین و بە ئیمانم پێت خۆش بێ و پێت ناخۆش بێ بەخوایە من گۆڕانم بەخوایە من گۆڕانم لەسەر ڕێسکە و ڕێبازی سەرکردم نەو شێروانم ئای کوردستان وڵاتەکەم دەڵی بەهەشتی خوایە نەفرەت بێ لە دوژمنان چاویان پێمان هەڵنایە یان وڵە لازاد دەکەین یان دەمرین لەو ڕێگایە هەر ڕۆڵەی ئەو گەلەیە خارەمان و ئازایە بۆ شەڕ لەگەڵ دوژمنان هەموو دەمژان فیدایە ئەوەی سەنگەری گرتیم پێشمەرگە و گەریلایە لەناو هەموو دنیادا گەلی کورد بێنەوایە ڕۆژهەڵاتی ئێرانە ڕۆژەئاشی سووریایە لە باشووری عێراقا لە باکووری تورکیایە هەموو دژمنی کوردن ڕوو ڕۆژ بن لەو دنیایە تورک و عەرەب و فارس لەگەڵ کورد ناتەبایە ئازادی و سەر بەخۆی کوردیان پێ ناڕەوایە کوردیش وەکو وڵاتان خاوەن خاک و ئاڵایە خاوە چەندی سەرکردەی بوێر و بەتوانایە مێژوو لە یادیانەکە لە بۆ هەتا هەتایە کورد خاوە شێخ مەحموودە مەقامەکەی باڵایە خاوە سەرکردەی بەرزی وە قازی پێشەوایە خاوەنی شۆڕ ژێڕی وەک مەلا مستەفایە شێخ سەیدی پیرانیش ناوی لە مێژوودایە شێربم شەید قاسملو شەید بوو لەو ڕێگایە سڵاو لە سەرۆگا پۆ لەدڵی هەموماندایە مام جەلات لە یاد ناکرێ لە بۆ هەتا هەتایە کاک نێو شێروان مستەفا ڕۆی ئەو کارێزمایە سەرۆک مەسعود بارزانی بۆ کورد تاکە هیوایە بۆ کورد و بۆ کوردستان هەردەم پشت و پەنایە بەدڵ دەپاڕێمەوە لەو خۆیان تەمەنایە خوێنی شەهیدەکانمان خوایە نەڕوا بەزایە لە کوردستان بەدوور بێ هەرچی دەرد و بەڵایە بەختیار کام و سەژین شانمان بەشان یەکدایە بۆ کاک دیار نێوەی سەد بریا لێرەبایە دیاری نێوەی بۆ من پشت و پەنایە شادی مەردە چاوشینی کەیوانی لەگەڵدایە ئەو دیا کۆم خۆش دەوێ کوڕی مەحمەدارایە شادی کاک هیدایەتی ئەو لەو مەزلی سەیدایە بۆ کوڕی عومەر مەلای سەروەرم کاک مەلایە سامانی هیرانی و خاڵە شێروان لە دوایە بۆ کاک شێروان شاوری دۆستەشی بە وەفایە کوردستان وڵاتەکەم باشتی گشت جیهانی تا دنیا بە دنیایە لا دڵی هەمومانی هەر لەگەلی کورد جوانە ئازای و بەرخودانی فیدایە و ڕۆڵە کوردم سەشی دەکاتە شانی ژانی خۆی فیدا دەکا بۆ خاک و نیشتیمانی سڵاو لە هێزی پێشمەرگە سۆڵ ناکاتن مەیدانی ئەو خاکەی دەپارێزی لە دەستی دوژمنانی دەبێ میلەتی کوردم چی بوو بێتنتانی تورک و عەرەب و فارس بووینە دوژمنی ژیانی هەموو چاویان بڕیتە نەوت و خاک و سامانی هەر یەکەو بە زۆرێژی دادەڕێژێ فیلانی لە سایەی دوژمنانە دوشمان دێ ماڵوێرانی هەر ڕۆڵەی ئەو گەلەیە دەوێتن بە قوربانی گەلی کورد بە تەنیایە خۆدایە پشتیوانی هەرچیە دژ بەو گەلەیە نەفرەت بێ لە ویژدانی بۆ دیار نێوەی یادی دەکەم بە جوانی بۆ کاک دیار نێوەیە مەردی و لە مەردەکانی
بەختیار کاموسەژی دانیشتم شان بەشانی یادی مەردە چاوشینی بەستامە تێ سامانی بۆ مەلای عومەر مەلاو دووبارە بۆ شێروانی بەدڵ بە خێری دیانم بۆ کاک سامان هیرانی کاک هیدایەت بە خێرێ ئەو لەگەڵ کوڕەکانی خوایە لە شادی دابێ لەگەڵ ماڵ و خێزانی لەگەڵ ماڵ و خێزانی کوردستانی شیرینم چەند غەریب و غەمبارە بەشین میلەتی کووردا هەموو دەرد و پەژارە ئەنفال و چمیا باران کۆت و بەند و سێدارە تاکەی لە خاشی خۆمان ئێمە بکرێن ناوارە ئەوڕۆ میلەتی کوردم بە باشی ئاگادارە نایەڵێن هێزی دوژمن ئەنفالمان کات دووبارە کامەگەل وەکەلی کورد قارەمان و هۆشیارە سڵاو لە هێزی پێشمەرگە هێزێکی فیداکارە بێباکە لە دوژمن و تانک و تۆپ و تەیارە لە سایەی پێشمەرگەیە ئەخوایە ئاگادارە پایتەختی گەشتیاریە شاری قەڵاو منارە شەهیدی زۆرمان لایە باز ناکرێ بە ژمارە شێربەندایشی شەهیدان دڵیان چەند بریندارە بە غەمباری و ڕەشپۆشی دانیشتونە بێچارە کچ و کوڕی شەهیدان غەمباریان پێوە دیارە پشتیوانی گەلی کورد خودای پەروەردگارە خوایە لێمان بە دوور بێ هەرچی دەستی غەدارە کاموسەشی بۆ شاد سەروەرم کاک بەختیارە کەیوان بەریتانی دەمێنێ ئەو یادگارە بۆ دیاکۆی مامدارای با پێم نەڵێین کارە شادی مەردە چاوشینی بۆ تۆی دەڵێم ئەوزارە بۆ هیدایەت جەلی نەمری ئەو شۆڕە سوارە کاک شێروانی شاوری ئەو خۆیە ئاگادارە ڕیکاردۆی مەفسیروانی دەمێنێ ئەو یادگارە ڕیکاردۆم خۆش دەوێ ئەو خۆیە ئاگادارە کوڕی مامە سیروانیم بەناو بانگە لەو شارە بەناو بانگە لەو شارە